سەرۆکایەتی هەرێمی کوردستان داوا کا کۆمیسیۆنی عێراق سەرپەرشتی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکات لە نووسراوێک کە بەرواری دووشەمە دەی 7/2023 ئیمزای سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێمی کوردستانی پێوەیە. ئاڕاستەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق کرایەوە لەلایەنە پەیوەندیدارەکان داوا کراوە. سەرۆکایەتی هەرێمی کوردستان داوای کردەوە کۆمیسیۆن ئامادەی نیشان بدات بۆ سەرپەرشتیکردنی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە نووسراوەکەدا ئاماژە بۆ کراوە. با پێی فەرمانی هەرێمی ژمارە 90 لە 26/3/2023 بڕیار دراوە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ڕۆژی 18/11/2023 بەڕێوە بچێت. بۆ مەبەستەش داوای کردووە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنی عێراق ئامادەی نیشان بدات بۆ سەرپەرشتیکردنی هەڵبژاردنی هەرێمی کوردستان لە بەرواری دیاریکراو، یانیش لەگەڵ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق لە بەرواری 18/12/2023 بەڕێوە بچێت. ئەمە لە کاتێکدا تا ئێستا ڕوون نیە. کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق ئامادەی دەردەبڕێت بۆ ئەوەی لەو کاتانەدا هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان بەڕێوە ببات یان نا.